سڵاو هاوڕێیان بەخێر بێنەوە بۆ ڤیدیۆیەکی تازە لەو ڤیدیۆیە باسی ئەو زنجیرەی خەیاڵی زانستیەی Apple TV Plus تان بۆ دەکەم ئەوەی بە ناوی Silo هەرکە ناوی Silo ی کە ئەو silo خۆمانەوی لە هەولێر و سلێمانی هەیە و لە سلێمانی ڕوخاندیان لە هەولێر بەتەمان بیڕوخێنن طبعا زنجیرەکە خەیاڵی زانستیە و زنجیرەکە باسی لە نزیکەی 140 ساڵێک دەکاتن کە کۆمەڵی خەڵک نزیکەی 5000 و شتێک خەڵک ناو ئەو silo یە دەژین هیچ background ێکی ئەویان نییە کە پێشتر چی ڕوویاوە لەسەر کوڕ لەسەر گۆی زەوی یان خەڵک چۆن ژیاوە یان هیچ شتێک هیچ زانیارێکیان نییە و هەروەها بەس ئەوەندەی دەزانن کە ناتوان بچنە دەرەوەی لە silo لەبەروی ئەگەر بچنە دەرەوە دەمرن ژیانی تێدا نییە تر هەمویان لەوێ کۆبوونەتەوە سەرچاوەی ئینێرجی و تاقە و خواردن و شتیان هەر لە ناو silo یە لەوێندەر داریان چاندووە و خواردن و شتی وا و خەڵک وەکو شقە و شتی خۆی هەیە لە ناوی دەژیتن لە نزیکەی چەند تابقێک پێکاتەوە سە تابقە چەندە ئیتر ئەو خەڵکە لەوێن دەردەژیتن زنجیرەکە خۆشەکەی لەوەی چییە؟ خۆی بێزگەلەوەی زنجیرەکە خەیاڵی زانستیە بە شێوازێکی جوان دەرهێنراوە و هەروەها پارەی باشی لێ سەرف کراوە چونکە زنجیرەکانی Apple TV Plus بە جدی پارەی باشی لێ سەرف دەکرێت لەبەرئەوەی پارەی باشیان هەیە ئەوەیە مۆزوعەکە بۆی پارەی باشی لێ سەرف دەکرێت ئیتر زنجیرەکە باسی ئەوەی دەکاتن کە بۆ ئەوەی پیاوێک و ژنێکە کە ژن و مێردن دەیانەوێت منداڵیان بێ لەبەرەوەی منداڵ بوون لەوێندەر ناو silo حکوومەت قەرار دەدا لەوێندەر حکوومەتەکەیە حاکم هەیە ڕئیسەک هەیە کە و بێزگەلەوەی پۆلیسیش هەیە بۆ ئەوەی دەسەڵاتی ئەوێندەر هەموو کۆنترۆڵ بکات و هەروەها نەبێتە فەوزا و هەرا لەوێندەر ئەگەر شەڕێک یان هەر شتێک و یان هەر شۆڕشێک ڕووبدایەن وەک ئینقلابێک ئینجا حکومەت بڕیار دەدا ئەو ژن و مێردە منداڵیان ببێتن لەبەر ئەوەی ئێستا حازرن بۆی منداڵیان ببێتن ئیتر هەوڵ دەدەن منداڵیان بێ و ئەو جیازێک کە دایان ناوە لە ناو لەشی کە جیازەکە ئی ئەوەیە کە نێڵی ژنەکە سکی هەبێ ئەو جیازە بە حساب لا دەبن ئیتر دەیانەوێ منداڵیان ببێ ئیتر لەو کاتێ تعارف لەگەڵ شخصی دەکاتن تر ئەو شخصە مەجموعە hard drive ێکی لایە و یەک لە hard drive ەکان ئەوەیە کە کۆنێ ئی پێش rebellion ینی پێش ئەوەی کە شۆڕش بکرێ و زانیاریان نییە لەبەرەوەی ئەو خەڵکی لەوێندە لەبەرەوەی هەموو وەکو گوابی دەرمانێکیان خوارد بیشتی کۆنیان بیرچوو بێتن بیرچوو بێتەوە ئیتر ئەو هاڕە پڕە لە زانیاری لەسەر ئەوەی کە پێشتر مرۆڤایەتی چۆن ژیاوە، خەڵک چۆن ژیاوە، ئایا دەرەوە ئەو بۆ شێوەیە کە حکوومەت ینی ڕسمی دەکاتن دەڵێ بستە درۆ دەمری دەرەوە مجرد پێکاتوە لە عردێکی وشک و بێ سەوزایی و بێ ئاو بێ هەموو شتێک و ڤایرۆس و هەرچی نەخۆشی بڵاوبووتەوە هەر ئەو دەقەی دەچیتە ژوورەوە بە چەند دەقەیەکی کەم دەمری تەبعەن خۆشی ئەو زنجیرەی لەوەیە کە thriller ە وەروە Apple TV ڕسمیان بڵاوی کردووە کە بۆ season ی دووەم نوێ کراوە لە بەرەوەی season ی یەکەم review ەکی باشی هەیە و لە هەمان کاتیشدا حەڵقەکانی ڕەت دەکێشی زۆربەی ئەو شتانەی کە خەیاڵی زانستی ئێستا دروست دەکرێت زۆربەیان زۆربەیان boring و کەئیبە ینی بێزار دەکە ینی ناتوانانی دوو حەڵقە لە سەرێک تەواوکەیان حەڵقەیەکە تا تەواو دەکەی خۆت دەکوژی ینی باوەڕکە ئەو هەر ئەو زنجیرەیە ئی Apple TV ئی Apple TV ئی HBO Max ەوە بزانم Raised by Wolves تەبعەن دوو season ی دەرچووە تەسەور ناکەی یانی چەند یانی تا دووسێ حەڵقەم تاماش کرد خەریک بوو پارچی پرچە پرچم دەربینم ئەوەندە کەئی بوو ناخۆش و boring و بێزارکەر بوو ئیتر ئەوە وانییە یانی لە یەکەمین دەقەوە کە تەماشای دەکەی ڕات دەکێشیتن کە زنجیرەکە تۆزێک تایبەت و جیاواز و خۆشە و تا ئێستا نۆ حەڵقەی دەرچووە و لە هەمان کاتیشدا هەندێک شتەیە بۆت بە دیار کەوتووە هەندێک شتەیە بۆت بە دیار نەکەوتووە هەندێک شتەیە بۆت بە دیار دەکەوێت بە شێوازێک دوایی یەک دوو حەڵقەی تر عەکسەکەیت بۆ دەردەچێت یانی twist ی باش تێدا یانی یەک لە حەڵقەکان وەردەزانی ئەوانە لە silo لە شوێنێکن مرۆڤایەتی تەماشیان دەکا وەکو Squid Game ئەوانە بەس بەبێ ئەوان هەست بە خۆیان بکەن لەلایەکی دوای ئەو بۆت بە دیار دەکەویتن کە شتەکە وانە کە شتەکە ئەوانە بەو شێوازە نینە ئیتر بۆیە مسەسلەیەکی جیاواز و تایبەت و خۆشە هەرویستم پێتان بڵێم ئەو کەسانێک کە حەزیان لێیە لە شتی خەیاڵی زانستی بە شێوازێکی جیاواز و جوان و تا ئێستا نۆ حەڵقەی دەرچووە حەڵقەی دەیەمینشی جومعە دەردەچێت سەیری کەن ببورن هەرەوە impression ی یەکەم بوو پێداچوونەوەی یەکەم بوو بۆ زنجیرەکە با تەواویش بێگرەوە بۆ ڤیدیۆیەکی درێژی full detail ی تەفاسیل لەسەر زنجیرەکەتا بۆتان دروست دەکەم سوپاس.